بۆچوونی تۆ گرنگترین هۆکاری کۆچی ناوخۆیی چییە؟ پسپۆڕان و شارەزایانی ئەکادیمی لە زانکۆی سلێمانی لەسەر لێکەوتەکانی کۆچی ناوخۆیی مشتومڕ دەکەن. بەپێی ڕاپرسی لەلایەن زانکۆکەوە ئەنجامدراوە، 70% هاتنی عەرەب بۆ هەرێمی کوردستان بە مەترسی و گۆڕینی دیمۆگرافیای هەرێم دەزانن. داتاکان ئەوەی ئەمڕۆ ئێمە گوێمان لێ بوو مەترسیدارە و ئەگەر بێت و بەزووی لە ڕووی یاساییەوە ڕێک نەخرێ ئێمە ناتوانین ڕێگری لە کۆچ بکەین ئەوە بابەتێکە و حەق و مافێکە بەڵام ئەتوانین لە ڕێگەی یاساوە ڕێگایەکی بۆ دابنرێ بۆ ئەوەی کە نەبێتە مەترسی. دوو سەرچاوە هەیە کە. ئامارەکانی نیشتەجێبوونی عەرەب لە شارە کوردییەکان لە حاڵەتی یاسایی دەرچووە و کڕینی هەزاران یەکەی نیشتەجێبوون وایکردووە لەلایەن ناوەندە پەیوەندیدارەکانەوە کاری بەپەلەی بۆ بکرێت. ئاوارە و پەنابەر سڵاوێکی گەرم. کاریگەری ئاوارە چ پەنابەر هەیە لەسەر هەرێمی کوردستانە؟ بەڵێ. لەبەر 70% ئەم پەنابەر بێ یا ئاوارە بێ لەناو گەڕەکەکانا دەژین. بۆیە ئەم قەبارەی خێزانەشم بەراورد بۆ کردی، ئەمانە ڕاستەوخۆ کاریگەری بێ لەگەڵ دراوسێکەی، لەگەڵ گەڕەکەکەی. گەڕەکی وا هەیە لە سلێمانی هەر هەمووی عەرەبە. هەر بە عەرەبی جواب ئەیەنەوە. مامۆستایەکی زانکۆ ئاماژە بەوە دەکات، دروستکردنی زۆری باڵەخانە یەکێکە لە هۆکارەکانی ئەم کۆچە ناوخۆییە و ئەگەر یاسایەک دانەنرێت لە کۆتاییدا کارەساتێکی گەورە ڕوودەدات. بەپێی مادەی 23 دەستوری عێراق، هاوڵاتی عێراق ئازادە لە کوێ نیشتەجێ بێت، بەڵام لە هەمان مادەدا قیودی خستۆتە سەر، ئەڵێ بە مەرجێک ئەمە نابێت ببێتە مایەی گۆڕینی دیمۆگرافیای دانیشتوان. لێشاوێکی گەورەی تری ئاوارەی عەرەب ڕۆکاتە هەرێمی کوردستان موڵک موڵک لەسەر خۆیان تاپۆکەن، بە دڵنیاییەوە ئەمە تەعریبێکە لەبەر خاتری بەرژەوەندی هەندێ وەبەرهێنەر کە شوقەکانیان بفڕۆشرێ کارئاسانی بۆ کەن. دەستی کوردی خۆشمانی تیایە. ڕێبوار خاوەنی نووسینگەیەکی کڕین و بەکرێدانی خانووە، ئەو دەڵێت ڕۆژانە زیاد لە 20 هاوڵاتی عەرەب بۆ دەستکەوتنی خانوو سەردانی دەکەن. لە گەڕەکەکەی ئەودا هاوڵاتیانی عەرەب نزیکەی 16% ی دانیشتووان پێکدەهێنن. لەم گەڕەکە بڵێین بۆ نموونە ئەمە سەرووی 600 ماڵە بەلای کەمەوە بۆ 100 150 ماڵی عەرەبی تیایە. ڕۆژانە لەوانەیە بڵێم ئەگەر خانووی کرێمان لابێت لەوانەیە لە دە لە دە خانوو بین بە عەرەب کە بۆ بە کرێ بەڵام نییە خانووەکان دەست ناکەوێت عەرەب بە ڕۆژانە بەردەوامێن بۆ لامان. لە سا نەوە و پێنجی حەزەکا بیا بە عەرەب نەیا بە کورد چونکم لەبەرئەوەی عەرەبەکە موچەکەی هەیە لە بەغاوە گەر ئیشیش نەکا موچەکەی هەیە لە بەغاوە ئەینێرن بۆی و دانشوە لێرە کرێ هەم کرێکەی لێدا هەم خۆشی مورتاحە لێرانە. بەپێی ماددەی 23 ی دەستووری عێراق، هاوڵاتیانی عێراق بە کوردیشەوە، ئازادن لە هەر شارێکی عێراق نیشتەجێ بن، بەپێی کۆتا سەرژمێریی عێراقیش، نزیکەی یەک ملیۆن کورد دانیشتووی بەغدادن. سنوور کەریم، دەنگی ئەمریکا، سلێمانی. لێرە لەسەر حەوت دەفتەرەوە هەیە.